جیانە هەرگیز هەستم بە دووریت نەکردووە، جیانە هەرگیز هەستم بە دووریت نەکردووە، هیچ کاتێکیش تەزووی خەمێ لە بێتۆیی ئەو دڵەمی نەبردووە. هەموو کاتێ نزیکتر بووی لەو دڵەم لە ترپە و لێدانی، چۆن نەتکەم بەخەونی خۆم کە تۆ هێندە نەرمونیانی. هەموو ڕۆژێ کە هەڵدەستم تۆ خۆرێکی لەسەر سەرم، چەند دڵخۆشم بە ئەوینت کە بوویتە سایە و سێبەرم. تۆ لە جیانم ئازیزتری بۆیە بوویتە پێناسەی من، باگەش دنیا پێ بزانێ ئەتۆ بوویتە هەناسەی من.